هەوڵەکان لە پەرلەمانی عراق بەردەوامە بۆ سەرکردنی جومەنی پارێزگاکانی عراق. پەرلەمانتارێکیش دەڵێت هەوڵ دەدەین جیاوازی لەو بڕیارە بۆ کەرکووک بکرێت. بە پێچەوانەوە دەبێت پارێزگاری بە وەکالەتی کەرکووک بگۆڕێت یان پارێزگارێکی دیکە بۆ کەرکووک دابنرێت. ماوەیەکی زۆرە لەناو پەرلەمان ئاودەنگوی ئەوە هەیە کە ئەنجومەنەکان هەڵۆشێتەوە بە تایبەتی لە شاری مووسڵەوە دەستی پێکرد لە کاتی خۆیان کە ئەوانەی ئەندام پەرلەمانەکانی مووسڵ باسیوانە کرد کە گەندەڵێکی زۆر هەیە لە ئەنجومەنی پارێزگا و دواتر ئەو دەنگە زیاتر بوو بۆی ئەنجومەنی پارێزگەکان لە هەموو پارێزگاکان هەڵبۆشێتەوە کە لەسەر ئەساسیەوەی کە ئەمە تەکلیفەیەکی مالی زۆر گەورەی و ئیشەکانیان کەمەوە کاتشیان تەواو بووە بەرەوەی ئەوە خۆتزانی لە ساڵی ڕابردووە بکرایە کە کەوتوەتە ئێستا مانگی چواری 2020ەوە بۆیە بە کۆدەنجی لەسەر هەموو ئەنجومەنی پارێزگاکان ئەوە هەیە و پەتایبەتیش لەسەر ئەنجومەنی پارێزگای کەرکووک ئیمزا کۆکراوەتەوە لە ناو ئەندامانی پەرلەمانی کوتلەکانی ترە بۆی وەڵام بکرێت. بە تاکید کاریگەری ئەوەی دەبێت وە چەند ماوەیەکی کەمەوە بۆ هەڵبژاردن، بەڵام وەک بە تایبەتی بۆ کەرکووک ئێمە دەبێت کۆدەنجی هەبێ کە کەرکووک ئیستثنا بکرێت لەو بڕیار لە بەرەوەی کەرکووک تا ئێستا لە ساڵانی ڕابردوودا هەڵبژاردنیانەکراوە. ئێمە هەوڵەکان بەردەوامین و دواتریش بە تاکید ئەوەی هەیە کە من وای بۆ دەچم کە ئەو هەوڵە سەر بگرێ، بەڵام بۆ کەرکووک ئێمە هەوڵەدەین کەرکووک ئیستثنا بکرێت لەو بڕیارە. لە دوای ناڕەزای و خۆپیشاندانەکانی عراق، سەرۆکایەتی پەرلەمان پێشنیاری هەڵوەشانەوە یان سەرکردنی ئەنجومەنی پارێزگاکانی عراق خستە بەرنامەی کاری پەرلەمانەوە. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکووک دەڵێت بۆ سەرکردنی ئەنجومەنی پارێزگاکان دەبێت چەند مادەیەکی یاسای هەڵبژاردنەکان بگۆڕدرێت. ئەندامێکی تورکمانیش پێی وایە ئەگەر ئەنجومەنی پارێزگاکان بەم جۆرە بمێنێتەوە، ئەوا سەرکردنی باشترە. خۆی بەجۆرە یاسای هەمواری یاسای هەڵبژاردنەکان ژمارە 4/2019 دەڵێ هەموو مەجالسی محافەزات و ئەخزێنەوە حیلەیەکی سێی 2020 کارەکانی تەواوی ڕاگیرێت، یعنی خۆی ئۆتۆماتیکیان بە یاسا بڕیار دراوە کە لە ئێستاوە تا 4 مانگی تر مەجلیسانە نامێنن. ئەم خۆپیشاندانانە دەیانەوێ پێش ئەو موعیدە نەمێنێ، ینی پەلەیانە دەیانێ ڕۆژێک زووتر نەمێنێ. مەجلیسی نواب ڕازی بووە لەسەر ئەو پرۆژەیە، بەڵام بۆی کە نەمێنێ دەبێت بڕوا کۆمەڵێک یاسای دەستکاری بکە. دەبێت یەکەم جار بڕوا ئەو یاسای ژمارە 12 ئەو مادەی 13 فەقەری دوو بگۆڕێت، یەکی سیەکە بکاتە بڵێن یەکی 12 بیکاتە یەکی 1 بۆ نمونە. دوو، هەموو ینی سەبەبێک هەبێت بۆ ئەوەی کە تۆ بۆچی ئەمە مەجلیسانە حەلەکەی دەبێت ئەو سەلاحیەتە وەرگرێت وەکو مەجلیسی نواب بگەڕێتەوە بۆ دەستکاریکردن یاسایەکی تر کە یاسای لە ساڵاتی ئەنجومەنی پارێزگاکانە کە ژمارە 21 ساڵی 2008 لێی مادەی 20 بەس لە میکانیزمەکانی هەڵۆشانە و ئەنجومەنەکانەکات دیارە دیانە دەستکاری و مادەیە بکەن بۆی سەلاحیەتێک بدەنە مەجلیسی نواب کە بتوانێت مەجالیسەکان بەبێ گەڕانەوە بۆ میکانیزمێکی حەلی بکە. بەس ئەم پرۆسەیە پرۆسەیەکی ئاسان نییە، پرۆسەیەکی موعەقەبە. ئەگەر پرسیار من ئەکەی مەجالس المحافظات حەل بێ ئەو ئیلغا بێ یانە، من ئەڵێم ئەگەر مەجلس محافظات بەم شێوەیە ئیشەکات وەڵا ئیلغا بکرێ باشترە، ئەگەر بەم شێوەیە. بەس مەجالس المحافظات نیظامێکی زۆر ڕاقیە لە ئەوروپا هەموو وایە، مەجالس بەلەدی ئیشی عضو مەجلس ئیدارەی مراقبەی وەزعی شاری خۆیە. نا ئێستا وەک ئێستا ئێمە عەضا هەیە تەسویتیان کرد بۆ مەشاریع لێنە و حسەیان هەیە. وەڵا ئەگەر ئەندام هەمویان وەک ئەوانە ئەبێ ناوەڵا ئیلغا بکرێ باشترە بۆ مەلەتی عێراق. بەپێی یاسای هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان لە مانگی ئازاری داهاتوو سەرجەم ئەنجومەنەکانی عراق وادەی یاسایان تەواو دەبێت و یەکی نیسان پرۆسە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان بەڕێوە دەچێت. بەڵام پەرلەمانی عراق دەیەوێت پێش ئەو وادەی ئەنجومەنەکان سڕ بکات، ئەمەش بە زیان بۆ پارێزگاکان بە تایبەتی کەرکووک لێک دەدرێتەوە، چونکە دەسەڵاتی تەواو دەدات بە پارێزگارەکان بۆ بڕیاردان لەسەر هەر بابەتێک کە بیەوێت. چیانووری کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.